ئێمە باو باپیرمان لەم کارەوە هاتن، باوەمان هاو دوای باوەمان، باوکمان دوای باوکمان، ئێمەش کەوتین دوای ئەم ئیش و کارە، چون ئەم ئیش و کارەیشی کارێکی حەڵاڵە. لە کاتی 90 ئێمە گەڕیان و چۆن من خەریکی ئەم ئیشمە، زوو کاتی خۆی خەریک بووم، بەس نەمداوە ئیشێکی تیا بکەم، تێگەیشتی؟ ئیتر یعنی محاولەم کرد، زیاتر محاولەم کرد فێری ئەم سەنعاتە بووم لەگەڵ باوکما. داس دروست ئەکەم، قەمە دروست ئەکەم، تەور دروست ئەکەم، تەوشێ دروست ئەکەم، ئەمانە دروست ئەکەم. ئەوە حاجەتە پێویستات بێم دروستی ئەکەم. بەس ئێمە ئێستا بازاڕمان نەما، لە بۆنەی ئەمنی ئێران و تورکیاوە تێ کەم خەڵک ڕوومان تێ ئەکا. کاتی خۆی ئێمە بە سەدان خەڵک بە سەرەیشمان ئەکرد بە خەڵک. ڕۆژی وا بوو من چوار پێنج سێ و چوار تەورمەژەن، سێ و چوار تەوشەمەژەن، ڕۆژی وا بوو 30 داسمەژەن ئەیانوو بۆ ئێران کا مەحموویە، مەحمووی قاهر تاوەزییە، بە سەرە داسمە دا پێ، ئەیوت بۆ ئێران داسێ 30,000 یەک 30 دینارمان دا پێی. لای من دروستەکە ئەیوت بۆ ئێران ئەیفرۆشت. ئێستا ئێرانەکە بازاڕی وشک. بازاڕەکە کەم بۆتە لەبەرەوە لە تورکیاوە تێ لە ئێران تێ، پیاوێکی وەک جەنابت ناگەڕێەوە شوێنی ئینسان شتێکی باشە. ئیتر ئەو خەڵکە لەو بازاڕە لێ نوێ، ئیتر شتەکە نزاحەت بێ یا نزاحەت نەبێ کابرا ئەیفرۆشێ. حسابی ئەوە ناکە بز بەخوا ڕووی تێ ئەکەم و بەیانی داوای لێ ئەکەم، داوای لێبوردنی لێ ئەکەم، وەستا قاریا، وەستا حەیدەر، بەخوا ئیشەکە وە دڵم نییە. ئیشی ئەمە ئیشێکی ئەمە جوانە، ئینسانێکی ئیشێکی ڕێک و پێکە، ئیشێکی ئەوە نییە پاڵ بنێنە خەڵکەوە. کار ئاسان نییە. من داسی ئەدەم بە 8000، لێ لە بازاڕ هەیە بە 3000. تەورێ من ئەیدەم بە 12,000، لە بازاڕ بە 6000ە. تەوشێ من ئەیدەم بە 8000، لە بازاڕ بە 4000ە. چون سەنعاتەکەی ئێمە ڕەنجاشانی خۆمانە. محاولە ئەکەین ئارەق ڕجێنین لەبەر ئەوەی خەڵک ناڕازی نوێ لە دەستمان. وەڵا زەحمەتی هەتا حەز کەی زەحمەتی زۆرە. هەتا حەز کەی زەحمەتی زۆرە. زەحمەتەکە بۆچی زۆرە؟ بازاڕەکە نەماوە. کاتی خۆی من دوو شاوردم لە بەردەست ئاو، چون بازاڕەکەمان بوو، ئیشەکە مسۆگەر و خەڵک ڕووی تێ ئەکردین. ئیشەکەمان زۆر جوان و گوێمان نەبوو لە زەحمەتەکە. ئێستا تێن لەم بازاڕە بێتاقەتین لە خۆمان و خۆمان ناڕەحەتین. ئیشەکەمان نەماوە، ئیشی وە ئوسعین نەماوە، ڕۆژێ 10 نەفەر و چوار نەفەر و پێنج نەفەر ڕوومان تێکەن. لە هەفتەیەکە کە دوای نەفەرێک ڕوومان تێکە، دوو نەفەر ڕوومان تێکە، ڕوو ناکەن. ئێمە ڕوو ئەکەنە بازاڕەکەی ئەو شارەکەی خۆمان. من بە خەڵوز کار ئەکەین. ئێمە ئەو گونە خەڵوزە ئەسێن بە 12,000. ئیشەکەی لێ ئەکەین. ئەمە ئێمە سیارە، ئەمە ئێمە ئەم خەمانە لەمە دروست، ئەم فەعلی سیارەیە، ئەم تەور زەنان لەوە دروست ئەکەین. هەوەسیشمان لێ ئەکەین بە داس، ڕای تێدین ئەکەین بە داس. پیاوێکی وەک جەناب و داوای داسێکی دۆستانە بکا بۆ ێژن. ئەمە داسە، ئەم داسە، ئەمە بۆ باخ، ئەمە وەرەقە دروستمان کردووە. ئەمە کرکێکی پیاکەی بۆ باخەڵ پاچین، بۆ داربڕین، بۆ هەرچی گەرەک توێ پێویستاتی. ئەمە لە وەرەق دروستمان کردێنە. ئەوە ئەسڵی خۆمان، دەستکاری خۆمان، ئەم داستانە دەستکاری خۆمان. ئەمە ئاسن دروستەکەن، لەم ئاسنە دروستەکەن، لەو ئاسنە قەدیمە دروستەکەین، دەستکاری خۆمان دروستەکەین.